سلام علیکم قوتابیان خوێندکاران ئەزیز سڵاو و ڕەحمەتی خودای گەورە بڕژێ بەسەرتان مامۆستا ئیسماعیل سەباحم ئەمڕۆکە لە خزمەتتانم بۆ ڕوونکردنەوەی بابەتی کار و جۆرەکانی کار قوتابیانی بەڕێز کار چییە؟ کار قوتابیانی بەڕێز بەشێکە لە بەشەکانی ئاخاوتن چۆن ئێمە ناومان هەبوو جێناومان هەبوو هاوڵکارمان هەبوو هاوڵناومان هەبوو چاوگمان هەبوو بە هەمان شێوە جۆرێ شتی کەمان هەیە لە بەشەکانی ئاخاوتن یاخۆ بەشێ شتی کەمان هەیە لە بەشەکانی ئاخاوتن کە پێی دەوترێ کار. با بێین بزانین کار چییە؟ کار دەڵێ ڕوودانێک دەگەیەنێت و لە کاتێکی دیاریکراودا ڕوودەدا، دەخرێتە پاڵ کەسێک یانیش شتێک. ئەمە یانی چ؟ یانی کار بریتییە لەو وشەیە کە ڕوودانێک دەگەیەنێت، جووڵەک ڕوودەدا. ئەو وشەی کە کاری تێدایە، ئەو وشەی کە جوڵەی تێدایە، ئەو وشەی کە حەرەکەی تێدایە پێی دەوترێت کار. ئێستا ئەمن وا قسەت بۆ دەکەم. قسە کرد یانی مامۆستا کە دەڵێی مامۆستا قسەی کرد، قسە کرد بریتییە لە کار لەبەرئەوەی جوڵەی تێدا هەیە. ئەو جارە دەڵێی منداڵەکە ڕۆیشت، ئەها ڕۆیشت جوڵەی تێدا هەیە بۆیە پێی دەوترێت کار. واتە هەر وشەیەک جوڵەی تێدا بوو ئەو وشەیە پێی دەوترێ کار. باشە؟ عادەتەن کاریش بۆی دەناسیتەوە کە کاتی هەیە واتە دەکرێت کارێکمان هەبێت پێشتر ڕووی داوێ ومە دەڵێ منداڵەکە خەوت ئەها کە دەڵێ منداڵەکە خەوت واتە پێشتر خەوتووە یانیش دەڵێ منداڵەکە دەخەوێت واتە بەیانی دەخەوێت یاخود دووس پێی دەخەوێت واتە ڕانەبردووە واتە کار بۆی دەیناسینەوە کە هەم جوڵەی تێدا هەیە حەرەکەی تێدا هەیە و هەمیش کاتی هەیە دەکرێت بکرێتە ڕابردوو دەکرێت بکرێتە ڕانە بردوو دێ نمونە لە وەردەگرن دەڵێن منداڵەکە دەخەوێت قوتابیانی بەڕێز منداڵەکە چی دەکات دەڵێ دەخەوێت دەخەوێت یەکەم سەردەتە کاری ڕستە باشە هەمیشە کاری بۆی بناسەوە کە دەڵێت چی دەکات وەڵامێکت بۆی دەبێت ئەو جار دەڵێن ڕەشەباکە دارەکە شکان ڕەشەباکە چی کرد ڕەشەباکە چی لە دارەکە دەڵێ شکاند شکاند بریتە لە کاری ڕستە. تەمەشای کەن دەخەوێت لەگەڵ شکاند هەردووکیان جوڵەیان تێدا هەیە بۆیە دەخەوێت لەگەڵ شکاندی پێیان دەوترێ کار. دەڵێ پرسیارێکم بۆت ئامادە دەڵێن چۆن بزانم کام وشە کاری ڕستەیە؟ زۆر ئاسانە. دەڵێ ڕستەکە بکە نەرێ کام وشە نیشانەی نا یانیش نا یانیش مە یانیش نی وەرگرت ئەو وشە بریتیە لە کاری ڕستەکەمان. ئەگەر ئەتوو بتەوێ کاری ڕستەش دەستنیشان بکەی ڕستەکەی بکە نەرێ بیکە نێگەتیڤ کام وشە ئەو ئامرازانەی وەرگرت ئەو وشەی دەبتە کاری ڕستەکەمان بۆ نمونە لێرە دەڵێم منداڵەکە دەخوێت بیکەمە نەرێ دەڵێ منداڵەکە ناخەوێت چا وشە نای وەرگرت دەخوێت کەواتە دەخوێت بریتە لە کاری ڕستە ئەو جار دەڵێم ڕەشەباکە دارەکەی شکاند بیکە نەرێ دەڵێ ڕەشەباکە دارەکەی نەشکاند ئایا چ وشەک نیشانەی نەرێکردنی نەی وەرگرت؟ ئەها مامۆستا شکاند کەواتە شکاند بریتیە لە کاری ڕستە. ئەو جارە دەڵێم کۆترەکە هەڵفڕی بیکەمە نەرێ دەڵێ مامۆستا کۆترەکە هەڵنەفڕی ئەها هەڵنەفڕی ئەوە بریتیە لە کاری ڕستەکەمان. ئەو جارە دەڵێم دەچینە سەیران بیکەنە نەرێ دەڵێ ناچینە سەیران چیان وشە نیشان نەرێکردنی وەرگرت؟ دەچین ناچین کەواتە ناچین ئەوە بریتیە لە کاری ڕستەکەمان لەبەر نیشانی ڕێکردنەکەی وەرگرت ئەو جا دەڵێم سەوزە بشەوە بیکەمە نەرێ دەڵێم سەوزە مەشەوە و داخوازی ئەو کارە ئەها مەشەوە نیشانەی نەرێکردنی مەی وەرگرت کەواتە بشەوە لێرە بریتیە لە کاری ڕستەکە لێرەش مەشەوە بریتیە لە کاری ڕستەکەمان ئەوجار دەڵێم میوانەکە هات. کو بزانم کیان وشە کارسەکەیە دەیکەمە نەرێ. دەڵێ مامۆستا کە دەیکەمە نەرێ دەڵێ میوانەکە نەهات. ئەها نەهات چی وەرگرت نە کەواتە هات بریتە لە کاری ڕستەکەمان. دەچین بریتە لە کاری ڕستەکەمان هەڵفڕی بریتە لە کاری ڕستەکەمان. ئەوجار دەڵێن ئازاد زیرەکە. تەمەشا ئازاد زیرەکە بیکە نەرێ دەڵێن ئازاد زیرەک نییە ئەرێ چ وشەک نیشانەی نی وەرگرت وڵای مامۆستا ئەو بزوێنی کورتە کەواتە ئەو بزوێنی کورتی بریتیە لە کار ڕستە کە پێی دەوترێت کاری ناتەواو کەواتە قوتابیانی بەڕێز هەمیشە کار بۆی بناسەوە کە ئەگەر بیکەمە نەرێ بە نەرێکردنەکەی بە دیار دەکەوێت کە چیان وشە کاری ڕستەکەمانە ئەز ئێستا بابێم بزانین کاری چۆن دابەش دەکرێت؟ دەڵێ کار لە چەند ڕوویەکەوە دابەش دەکرێت لە هەر ڕوویەکەوە چەند جۆرێکی هەیە واتە ئەمە بەپێی چەند پۆلێنێک کار دابەش دەکەن ئیوا هەیە بە پێی کاتە ئیوا هەیە بە پێی تێپەڕووی تێنەپەڕ ئیوا هەیە پێی هێزە ئیوا هەیە منونە لە ڕووی دروستبوونەوەیە بابین باسەکەم بزانین چۆنە دەڵێ خاڵ یەکەم کار لە ڕووی کاتەوە لە ڕووی وەختەوە دوو جۆرە کاری ڕابردوومان هەیە هەروەها کاری ڕانەبردوومان هەیە کاری ڕابردوو سێ دەڵێ ڕووداوێکە لە ڕابردوودا ڕووی داوە بۆ نمونە هەڵفڕی شین بوو شکاند کە دەڵێ هەڵفڕیان شین بوو یانش کە دەڵێ شکاند ئەوانە کارێکن لە ڕابردوودا ڕوویداون بۆیە هەڵفڕی شین بوو شکاند پێیان دوترێ کاری ڕابردوو. مامۆستا کو کاری ڕابردوو بناسمەوە؟ دەڵێ کاری ڕابردوو بۆی بناسەوە بە نە نەرێ دەکرێ. باشە بۆ نمونە هەڵفڕی هەڵنەفڕی شین بوو شین نەبوو شکاند نەشکاند هەڵفڕی بەزمان دەبتە هەڵنەفڕی هەرهەمیان بەنەی نەرێکران کەواتە ئەوان هەر هەم بریتین لە کاری ڕابردوو ئەو جارە خوارد بیکە نەرێ دەڵێ نەخوارد مادەم بەنەی نەرێکرا کەواتە خوارد کارێکی ڕابردووە هێنا بیکە نەرێ دەڵێ نەهێنا مادەم بەنەی نەرێکرا کەواتە هێنا کارێکی ڕابردووە کەوت دەڵێی نەکەوت بەنەی نەرێکرا کەواتە کەوت کارێکی ڕابردووە هەر کارێک بە نەی نەرێکرا دەڵێ مامۆستا ئەوە کارێکی ڕابردووە هەروەها ئەگەر وشەی دوێنێ لە پێش دانێم لە ڕستەدا دەگونجێتن وشەی دوێنێ بۆ منە دەڵێن چ دەڵێن کۆترەکە هەڵفڕی دەتوانم بڵێم دوێنێ کۆترەکە هەڵفڕی؟ بەڵێ، کەواتە هەڵفڕی بریتییە لە کاری ڕابردوو. ئەوجارە دەڵێ پەنجەرەکەی شکاند. دەتوانم بڵێم دوێنێ پەنجەرەکەی شکاند؟ بەڵێ، کەواتە شکاند بریتییە لە کاری ڕابردوو. کەواتە ئەگەر وشەی دوێنێ لە پێش دانێم لەگەڵی دەگونجێت. جۆری دووەم یاخود دەمی دووەم پێی دەوترێت کاری ڕانەبردوو. کاری ڕانەبردوو چییە؟ دەڵێ ڕووداوێکە هێشتا ڕووی نەداوە، واتە دەکەوێتە دوای ئاخاوتن. کاری ڕانەبرد واتە ئەو کارەی کە هێشتا ڕووی نەداوە بەڵام پاشی قسەکردن ئینجا ئەو کارە ڕوودەدا لەو حاڵەتی ئەو کارە پێی دەوترێت کاری ڕانەبردوو واتە لە داهاتوودا ڕوودەدا هەر کارێک لە داهاتوودا ڕوویدا پێی دەوترێت کاری ڕانەبردوو بۆ نمونە دەڵێن دەخەوێت دەڕێسێت دەهێنێت دەکڕێت دەڕوات باشە مامۆستا ئەم کو بیناسمەوە وەرە وەرە لەگەرمدا بە گوڵ خاڵۆ دەڵێ کاری ڕانەبردوو بۆی بناسەوە بە نا نەرێ دەکرێ و نایەکە دێتە شوێنی دێیەکەی بۆ نمونە چۆن کاری ڕانەبردوو بناسمەوە دەڵێ ئەگەر بە نا نەرێ کرا ئەو دەکە کارەکە ڕانەبردووە بۆ نمونە دەنووسێت بیکە نەرێ نانووسێت بە چ نەرێ کرا بە نای نەرێ کرا کەواتە دەنووسێت بریتیە لە کاری ڕانەبردوو دەڕوات بیکە نەرێ دەڵێی ناڕوات بە چ نەرێ کرا بە نا کەواتە دەڕوات بریتیە لە کاری ڕانەبردوو دەخەوێت بیکە نەرێ ناخەوێت ئەها مادەم بەنای نەرێ کرا کەواتە دەخەوێت بریتی لە کاری ڕانەبردوو زەین دێ نایەکان دێتە شوێنی دێیەکەی لە هەمویان ئەوهایە دەبی نایەکە بێتە شوێنی دێیەکەی بەو شێوەیە ئەمە کاری ڕانەبردوو دروست دەکەین و هەروە گەر وشەی سبەی لە پێشدانێ لە ڕستەدا وشەی سبەی لە پێشدانێ دەگونجێ بۆ نمونە ئەم دەڵێ منداڵەکە دەخەوێت منداڵەکە دەخەوێت کو بزانم کاری ئەو ڕستەی چیان هەوە بیکە نەرێ دەڵێ منداڵەکە ناخەوێت کەوات دەخەوێت ئەوە کار ڕستەکەی باش مامۆستا دەڵێ ئایا کارەکە ڕابردووە یان ڕانەبردووە دەڵێ مامۆستا کە دەڵێ منداڵەکە دەخەوێت لە ڕووی ماناوە واتە هێشتا نەنووسێ بەڵام بەتەمایە بنوی ئەوە لە ڕووی ماناوە دەکرێت ئەوە ڕانەبردووبی خاڵێکی تر، دەیکەمە نەرێ، بەس نەرێ دەکرێ، منداڵەکە دەخەوێت، منداڵەکە ناخەوێت. بە چی نەرێ کرا؟ بە نا. هەر کارێک بە نا نەرێ کرا دەکا کارەکە ڕانەبردووە. ئەوە ڕێگەی دووەم. ڕێگەی سێیەم، ئەگەر سبەی لە پێش دانێم دەگونجێتن. سبەی منداڵەکە دەخەوێت. ئەها سبەی سبەی منداڵەکە دەخەوێت ئایا دەگونجێتن بەڵێ کەواتە دەخەوێت بریتە لە کاری ڕانەبردوو هەمیشە کاری ڕانەبردوو بۆ سێ ڕێگەیە بە ئارەزوی خود بێکەشیان بیناسەوە پۆلێنی دووەم بریتە کار لە ڕووی دروستبوونەوە قوتابانی بەڕێز کار لە ڕووی دروستبوونەوە واتە ئایا کارەکە چۆن دروست بووە ئایا لە چەند بەش پێک دێ لە چەند کەرت پێک دێتن کار لە ڕووی دروستبوونەوە قوتابیانی بەڕێز دوو جۆرە سادە و ناسادەمان هەیە ناسادەکەش دوو جۆرە داڕێژراو هەروەها لێکدراو کاری سادە لە ڕەوشی کار و نیشان ڕێزمانیەکان پێک دێت کاری سادە واتە ئەو کارەیە کە لە چاوگێکی سادەوە وەرگیراوە تەنها لە ڕەجی کار یانیش ئەوەتا لە نیشان ڕێزمانەکە بوون بووە یانیش وەیە خوش یانیش دەیە لەو نیشانانە پێک دێتن بۆ نمونە دەخەوێت لە ڕەجی کاری خەو لەگەڵ نیشانە ڕێزمانییەکانی دە لەگەڵ یێت دروست بووە. دەخەوێت تەمەشای بکەن یەک تاکە وشەیە. باشە مادەم یەک تاکە وشەیە واتە چاوگەکەی سادەیە بۆیە پێی دەوترێت کارێکی سادە. واتا چی؟ واتا کاری سادە یەک تاکە وشەی واتادارە. ها دەخەوێت تام کردکەم بۆ وشەی دیکە نا دەخەوێت یەکەم سەر بریتیە لە کارێکی سادە. جۆری دووەمی کار لە ڕووی دروستبوونەوە پێی دەترێت ناسادە. ناسادەکە چییە؟ دوو جۆرە ئەویش داڕێژراو و لێکدراومان هەیە. داڕێژراو واتە لە کارێکی سادە لەگەڵ پێشگرێک یان پارێگرێک هەردووکیان دروست دەبێت. کاری داڕێژراو واتە ئەو کارەی کە لە دوو کەرت پێک دێ. کەرتێکی واتای هەیە بەڵام کەرتەکەی دیکەی واتای نییە. کاری داڕێژراو لە دوو کەرت پێک دێ، کەرتێکی واتادارە بەڵام کەرتەکەی دیکەی واتای نییە. بۆ نمونە هەڵفڕی تەمەشاکە تام کەرتی کەم بۆ وشەی دیکە بڵێ مامۆستا تام بڵێم هەڵفڕی لە هەڵ. لەگەڵ فڕی دروست بووە. ئایا فڕی واتای هەیە؟ بەڵێ. ئەدی هەڵ؟ هەڵ واتای نییە. ئەرێ بێزەحمەت ها تێبینەکەی من گوتم وشەیەکی واتادار لەگەڵ وشەیەکی بێ واتا. هەڵ واتای هەیە؟ نەخێر. ئەدی فڕی؟ بەڵێ. هەر کاتێک کارێکمان هەبوو لە وشەیەکی بێ واتا یاخود لە بەشێکی بێ واتا لەگەڵ بەشێکی واتادار پێکهاتبوو پێی دەوترێت کاری داڕێژراو. دەڵێ مامۆستا هەڵفڕی لە پێشگری هەڵ لەگەڵ کاری سادەی فڕی دروست بووە. دەڵێ کاری داڕێژراو بۆی بناسەوە کە پێشگری هەڵ، دا، ڕا، وەر، دەری پێوە لکاوە. هەر کاتێک پێشگرێک لەگەڵ کارێکی سادە هاتن پێکەوە یەکێک لەو پێشگرانە واتە وە لە حاڵتێک کارەکە دەبێتە کارێکی داڕێژراو. بۆ نمونە هەڵخست، داخست، ڕاخست، وەرگرت، دەرکرد، تەمەشا بکە ها هەڵگرت هەڵ واتای هەیە نەخێر ئەدی گرت بەڵێ کەواتە هەڵگرت کارێکی داڕێژراوە دا ئەها دەڵێن دا گرت دا واتای هەیە نەخێر ئەدی گرت بەڵێ کەواتە داگرت کارێکی داڕێژراوە ڕا دەڵێن ڕاخست ڕا واتای هەیە؟ نەخێر. ئەدی خست؟ بەڵێ. کەواتە وشەی بێواتا ویانی پێشگرێک لەگەڵ کارێکی سادە بریتین لە کاری داڕێژراو پێکەوە. وەر لەگەڵ چی بۆ منە دەڵێن وەر گرت. وەر واتای هەیە؟ نەخێر. ئەدی گرت؟ بەڵێ. کەواتە وەرگر بریتی لە کاری داڕێژراو. دەر ئەوە دەڵێن دەر کرد. باش. دەر واتای هەیە دەر ناوەڵا مامۆستا دەر واتای نییە کاتۆ پێشگر ئەدی کرد کرد واتای هەیە کەواتە پێشگر لەگەڵ کاری سا چمان بۆ دەور دروست دەکا کاری داڕژ دەکات دەرکرد بریتی لە کاری داڕێژراوە کاری لێکدراو کاری لێکدراو دەڵێن لە کارێکی سادە و وشەیەکی تری واتادار ئاگادار لەگەڵ وشەیەکی تری واتادار پێک دێتن کاری لێکدراو واتە ئەو کارەی کە جیاوازە لە کاری داڕێژراوی. کاری لێکدراو واتە کارەکە دوو کەرتە، هەردوو کەرتی مانای هەیە، مانای هەیە، واتای هەیە. بۆ نموونە دەڵێن شین بوو. شین بوو لە چ دروست بووە؟ لە شین لەگەڵ بوو. ئەرێ شین واتای هەیە؟ بەڵێ. ئەدی بوو؟ بەڵێ، ئەویش واتای هەیە. کەواتە شین بوو بریتییە لە کاری لێکدراو. وتمان کاری لێکدەرە بۆی بناسۆ کە دوو وشەی واتادارە بۆ نمونە سەر کەوت وەربی کەرتیان کە سەر واتای هەیە بەڵێ ئەدی کەوت بەڵێ کەواتە دوو وشەی واتادارە کەواتە سەرکەوت بریتیە لە کارێکی لێکدراو ئاو هێنا ئاو واتای هەیە بەڵێ ئەدی هێنا بەڵێ کەواتە ئاو هێنا کارێکی لێکدراوە سەرخست سەر واتای هەیە بەڵێ ئەدی خست ئەوش واتای کەواتە سەرخست کارێکی لێکدراوە بانگ کرد بانگ واتای هەیە بەڵێ ئەدی کرد ئەوش واتای هەیە پێشکەوت، پێش واتای هەیە؟ پێش واتە پێش جەنابت. هاوڵکاری شوێنییە. بەڵێ واتای هەیە. ئەدی کەوت ئەویش واتای هەیە. کەواتە پێشکەوت بریتییە لە کارێکی لێکدراو. پۆلێنیش تر بۆ دابەشکردنی کار ئەویش بریتییە لە کار لە ڕووی هێزەوە. قوتابیانی بەڕێز لە بابەتی داهاتوو دەخوێنین ئینشاڵڵا. کار لە ڕووی هێزەوە دوو جۆرە، کاری تێپەڕمان هەیە، هەروەها کاری تێنەپەڕمان هەیە. لە بابەتی پاشیوەی کاری تێپەڕ و کاری تێنەپەڕ باس دەکەین و ڕوونیان دەکەینەوە لێرە تەفاسیل نادەم لەبەر لە ڤیدیۆی پاش خۆی کە شکا ڕاهێنانەکانە ئەو نا بەڵام ڤیدیۆکەی دواتر کە ڤیدیۆ پاشی ئەو بابەتەیە کاری تێپەڕ و کاری تێنەپەڕ ڕوون کرایتەوە لێرەدا هاتینە کۆتایی بابەتی کار و جۆرەکانی کار تا شیکای ڕاهێنانەکان هەر شاد و سەرفراز بن سلام علیکم ورحمة الله وبرکاته.